ژنە گەندەڵەکانی عێراقتان پێ دەناسێن. باسی سوپایەک لە ژنە گەندەڵەکانی عێراقتان بۆ دەکەم کە چۆن پارە و سامانی گشتیان دزیوە. گەردەلوولەکەی عەلی زەیدی تەنیا پیاوە دەستڕۆشتوەکانی ڕانەماڵیوە، بەڵکو پەردەی لەسەر سوپایەکی تری گەندەڵی لاداوە کە ئافرەتان ڕابەرایەتی دەکەن. لە نێو ئەم 67 بەرپرسە باڵایەی کەوتوونەتە داوی یاسا، تاوەکو ئێستا ناوی شەش ئافرەتی کاریگەر و خاوەن بڕیار لە لوتکەی دەسەڵاتدا ئاشکرا بوو. با سەیرێکی ئەم ڤیدیۆیە بکەین. السابقة من الفاسدين سنجعلهم يخرجون من الشباك بهذه الانتخابات المصيرية. صوتكم طريق لبناء المدارس، صوتكم طريق لبناء. چاک، ئەمە عالیە نوسەیفی پەرلەمانتاری سودانیە، یەکێک لە دیارترین ئافرەتە گەندەڵەکان بە تۆمەتی بەرتیل و یاریکردن بە زەویوزار پارێزبەندی لێوەرگیراوەتەوە و ئێستا لە پشت میلەکانی زیندانە. ئەمەش قسەکانی بوو کە لە کاتی بانگەشە دەیکرد. هند عەباسی ئەندامی پەرلەمانی عێراق لەسەر هاوپەیمانی عەزم لە گەندەڵی تێوەگلاوە و دەستگیر کراوە. ئەشواق سالم جبوری ئەویش ئەندام پەڕلەمانی عێراقە، ئەمە خۆی و هاوسەرەکەی لەلایەن ئاسایشی هەولێر دەستگیر کران و دوێنێ لە پردێ ڕادەستی عێراق کرانەوە. هێزە ئەمنیەکان تەنیا لە بەغدا نەوەستاون، بەڵکو دوو ئافرەتی تریان لە پۆستی بەڕێوبەری گشتی لە وەزارەتەکانی تەندروستی و کۆچ و کۆچبەران دەستگیر کردووە. لەگەڵ ڕاوێژکارێکی پێشووی سەرۆکوەزیران کە تۆمەتبارە بە سپیکردنەوەی پارە. حەنان فەتلاوی، ژنە سیاسی دیاری عێراق، لە بازنەی سووردایە و فەرمانی قەدەغەکردنی گەشتی بۆ دەرچووە، چاوەڕوان دەکرێت ئەویش دەستگیر بکرێت. ئەی باشە تەیف سامی دەستگیر کراوە، دەستگیر دەکرێت؟ ئەمە پرسیاری هەموو خەڵک. بێگومان ئەو ناوەی هەمووان چاوەڕوانی دەستگیرکردنی دەکەن تەیف سامی وەزیری پێشووی داراییە، بەڵام ئەم بەیانیە نووسینگەی تەیف سامی ڕایگەیان تەیف نە هەڵهاتووە و نە دەستگیر کراوە، بەڵام هەندێک زانیاری باس لەوە دەکەن تەیف سەرەتا لە ژێر چاودێری و گەمارۆی تووندی هێزەکانی دژە تیرۆر بووە، ئێستاش حکوومەت وەک کلیل بۆ کردنەوەی قوفڵی ملیارها دۆلاری دزراو مامەڵەی لەگەڵ دەکات، نایەوێت ڕاستەوخۆ دەستگیری بکات، بۆیە با چاوەڕوانی ڕۆژەکانی داهاتوو بکەین دەربارەی تەیف سامی. یاسا ڕەگەز ناناسێت، هیچ کەسێک لە سەرووی یاساوە نییە، جا چ پیاو بێت یاخود ئافرەت. ئەمە قسەی عەلی زەیدی سەرۆک وەزیرانی عێراق، بۆیە چاوەڕوانی هەر کەسێک بن کە لە گەندەڵی تێوەگلابێت، ئا ئەوە مەسیح.